ئەوەی ئێرش بۆ من ئەگەر ئەمجارە بە شەوی هەو کارەکەیکی نەنمونە ئەمەگەر دیدی ژمارە دوو بێت بتمان دوو کۆی دوو یەکسانە یەک کۆی سێ وانە بە ئەگەر بێت و ئەگەر بێت و ئەمە دووەکە ئەوەندەی خوێندەوە باشە یەکەکە تەمان دوو یەکسانە ئەمەمان هێنان بێرە دوو یەکسانە بە ئەوە یەکەکەیە یەکەکە تەوان بە شێوەیەکی ساڵ خوێندەوە تا بڵێن دوو دەرەجە خوێندە دوو سمۆسکێر یەک دوو ئەوەندەی خوێندەوە باشە کۆی سێەکە چۆن بوو سێکەش شێوەیەکی منجە خوێندەوە لە هەموان زیاتر ئەگەر بێت ئەمە یەک دوو ئەمە یەک دوو دوو سێ چوار پێ شەش وا داینە شەش بێت ئەمە چەند دەرەچێت یەک دوو سێ چوار دەرەچێت ئەوە چوار ئەمە چەند دەرەچێت یەک دوو بەڵام بە شێوەیەکی سالب ئەم سالبە دوان لەوە دەبات ئەو کاتە ڕێک ئەمە ئەوەندەی دەمێنێتەوە ئەو تۆزەیە ڕێک بەقەی ئەوەیە هاتە ئەوەندەی دەمێنێتەوە ئەوەندە ئەمە بەقەی ئەوەیە کەواتە دوو یەکسانە یەک وەیسێ باشە باش لەوە شتێگەشتی با بچینە سەر ئەوەی کە ئەمجار ئەگەر بێت و تەوەەکان تەمانمە لێرە تەوەەکان تەریبوون ئەم هەر تەریب جارێ تەریبوون بە لیدێک ئەم جارە چیەکەین تەوەەکان تەریب ناکەن بەش دیدێک ئەیانێنی بۆ کۆرنەکان کۆرنا واتە چیەکەین جارێک تەوەرێک بەم شێوەیە دروستەکەین ئەمە ئەم تەوەرە کارەکە وادایەنەمە ئەو تەوەری ڤێنتریکولەر دیپۆلارایزیشن وڵی ڤێنتریکولە ئەوەی کە بە ئاڕۆی دەرەچوو وادایەنە ئەمە ئەوەیە باشە بەڵام چیە لەبەر ئەوەی کە نەخۆشی لە دڵە ڕوویداوە و ئیتر بۆ خۆی ئاراستەکەی گۆڕاوە ئەمەکەیان بە پشێوەی نێنین بۆ ئێرە باشە ئەمەشیان بۆ ئەم کۆرنەی تەوان ئەمە یەکشت بزان ئەمە بە شێوەیەک یەکسان ئەگەر بێت و هەر سێری دەکە لە یەک کاتە بەسرا بێت و لە یەک کاتە خەلکی تۆمارکردنی تەژۆکە بنا واتە لەو کاتێک کە ئەم تەژوە تێپەڕە بێت ئەم لیدە ئەم لیدی سێیە لیکترۆدەکانی خەریکی چیم خەریکی ڕکۆردکردن ئەم لیدی دووەش خەریکی ڕکۆرد بێ ئەم لیدی یەکەش خەریکی ڕکۆرد بێ ئەو کات جەمعی یەک و سێ دەکاتە دوو نەک هەریەکە و لە کاتێکی تر باش ئەمە لیدی ژمارە یەک ئەمە لیدی ژمارە دوو بوو ئەمەش ئەکسسی لیدی ژمارە سێ بوو ئەمەش ئەکسسی لیدی ژمارە یەک ئەمەش لیدی ژمارە دوو ئەمەش ئەکسسی لیدی ژمارە سێ ئەمە ئەکسسی لیدی ژمارە یەک ئەمە ئەکسسی لیدی ژمارە دوو ئەمەش ئەکسسی لیدی ژمارە سێ باش ئێستا تەماشات لێرەیە کێشەمان نابێت بۆ لیدی ژمارە سێ ئەو بەشێ کە تەریبە ئاوا دەبێت دوان بڵێن شتێکی کەمی لێ ناخوێنێت بۆ لیدی ژمارە دووشەر بە هەمان شێوە ئەمەش ئاوا دەبێت باشە بەڵام بۆ لیدی ژمارەیەک لەبەر ئەوەی بەتەواتی ستوونە لەسەر تەوەری تەوەری دەزۆکە بەتەواتی ستوونە لەسەر تەوەری لیدەکە بۆیە هیچ تەزوویەک یا ڤۆڵتەیەک ڕیکۆرد ناکات واتە سفر دەرەچێت ئێرە بەم شێوەیە بۆ نمونە بۆ نمونە ئەگەر بێت و ئەم تەزووە لێرە ئەگەر ئاوا بخێنە سەر ئێرە لەو کاتێککە بەرەو ئێرە دێت بەم شێوەیە تەریبە بەتەواوەتی تەریبە لەسەری چیەکات
سوری بە تەواتی سوتونەرتەری بۆیە سەفر دەرەچێت سەفر دی دژمارێک سەفر دەرەچێت باشە ئەی ئێرە ئێرە شتێکمان بۆ تۆمارەکە لەبەرەوەی تەزۆکە مجەبە بەرەو ڕووی مجەب شتەوات بۆیە بەم شێوەیە دەبێت ئەمە ئێرە چی دەبێت ئەمە ئێرە بەم شێوەیە دەبێت ئێمە ئێرە ئەمە ئێرە توانین بڵێن لەو کاتێک کە بەرەو ڕووی تەزۆکە بەرەو ڕووی ئێرە دێتە ئەو کاتێک کە نزیکە بێتەوە توانین بڵێن بەرەو ڕووی مجەبەکەی بەڵام کاتێک دێت دوورەکەوێتەوە لێی بە شێوەیەکی سارە دەرەچێت بۆیە چۆن دەبێت بۆیە بەم شێوەیە ریکۆردەکە شتێکی بەم شێوەیە ئەگەر جەمعی ئەمە کۆ بکەین و کاتە کاتە سەفر واتە سەفر دەرەچێت ئەگەر تەزۆکە بەشکەین لەو کاتێک کە بەرەو ئێرە دەچێت بەرەو ڕووی مجەبەکە دەچێت توانین بڵێن بەشێکەین دواتر دوورەکەوێتەوە لێی دوور کەوتەوە ئەو کات ئەم بەشە ساڵ بەدروست دەبێت لەو کاتێک بەرەو ئێرە دەچێت ئەم بەشە مجبە دەبێت هەتا گەشتە سەر هێڵەکە گەشتە سەر هێڵەکە چێتە سەر ئازلێکی لاینەکە ئەو کاتە بەرەو کە دوورەکەوتەوە ئەمجا بەرەو خوارەوە دێت هەتا بە تەواوەتی دەدوێکی ساڵێ دەردەچێت باشە وەی فێکی ساڵمان بدەرەچێت ئەمە جەمعەکە یەگەر کۆ بکەین ئەو کاتە سەفڕ واتە هەر سەفڕ دەرەچێت باش کەواتە لیدی ژمارە یەک لیدی ژمارە دوو یەکسانە بە یەک کۆی سێ وا بوو بەڵێ لیدی ژمارە دوو کامە بوو ئەمە بوو یەک چەند بوو سەفڕ کۆی سێ کامە بوو ئەمە بوو بزە بدوای شەسان هەر هەم هەردووکیان یەکسان بەتەواوەتی چونکە تەزۆکە لەسەر کۆرنەکەی ئەو بەشەکە دێ بۆ ئێرە هەر هەمان بەشە چوانی بژنێتێ بەسەر دووکە بۆیە بە هەمان شێوە هەردووکیان یەکسانێن باشە ئەمجا بابووینە سەر لیدی ژمارە بابووینە سەر ئەم تەزۆی کە تەریبمان کرد لەسەر ئەم کۆرنەیە سومان کرد لەسەر ئەم کۆرنەیە سۆری ئەو کاتە چی بێت ئەبەم شێوەیە دەبێت گەسمی کەناوە بەشێکە تەریبەکەی باشە ئێستا ئاستونە بدا باشە بۆ ئێرەش بەمەستونی ئاستون دەبێت ئاستون بۆ ئێرە سۆری ئەوە تەریب ئەوە ئەوە بەم شێوەی ئاستون بە شێوەیەکی ستونی دەبێنە سەر ئەکسەکەی دەبێنە سەر تەوارەکە تا ئەم بەشە تەریبەکە خوێنێتەوە ئێ لێرە بەتەواتی تەریبەواتە تەزێکی بەم شێوەیە بێت دەکەوێت کە سەفڕەکە ئەمە سەفڕ ئێ ئەی لێرە لێرە وادایە وادایە سۆری لەبەرەو بەرەو ڕووی چی دەچێت بەرەو ڕووی ساڵبەکە دەڕوات ئەمە مجە بۆ خۆیم تەوە تەزۆ بەرەو ڕووی ساڵبەچێت بۆیە بەرەو خواردە خوێنێتەوە لێرە لێرە بەرەو سەرەوە دەبێت واتە چی واتە دوو کۆی دوو یەکسانە دوو یەکسانە یەک کۆی سێ ئەمە یاساگەیە باش بزان وایە بزانین وایە مات ئەو ساگەن بزان وایە ئێ ئەمە لەو کاتێک کە با بڵێین تەزۆکە ئاوا گەر حسابیکەی ئاوا دەبێت بەرز دەبێتەوە کە دوور کەوتەوە لێی بەرەو خوارەوە دێت واتە جەمعی گشتی ئەم دوانە شێوەیەکی ئەنجامەکەی با بڵێن دەکاتە چەند ئەمە لەگەڵ ئەمەیە هەردووکی بەرامبەر یەک سەفڕەکە کەواتە سەفڕ دەرەچێت ئێ کەواتە لیدی ژمارە دوو لەو تەزۆ چەند دەخوێنێتەوە سەفڕ دەخوێنێتەوە واتە لەسەر ئایزۆلێکی لاینەکە دەمێنێت هیچ تەوجێک تۆمان ناکات باش لەو کاتی کەوا بێت واتە هێڵێکی ڕاستدەپێوێت ئاو هێڵێکی دۆش ئێرە ئێمە بۆ شێوەی دروستمان کرا بۆ شێوە تەزۆش کە ئەمش هەر هەمان شتەکە ئەمە شەهر ئەو هێڵە ڕاستەیە چونکە من جەمعی ئەو دوانێ ئەم دوانە لەگەڵ یەک کۆ بکەرەوە ئەکاتەوە هێڵە ڕاست هەر یەک شتەکە ئەمە یەکسانە بە یەکەکە کامە بوو یەکەکە با بڵێن ئەمە پێنج سمۆڵ سکوێرە ئەوەتە 0.5 میلی ڤۆڵت ئەکات بە چی بەڵام بە مۆتێوی ئەی ئەمە ئەمش هەر هەمان شێوە لەبەرەوەی تەریبە بە کۆرنەکە بەشی یەکسان دەپێ بەڵام چی ئەمە بە سالب دەرچوو واتە چی سالب پێنج میلی ڤۆڵت واتە پێنج سمۆڵ سکوێر
باشا بەڵام بۆچی وتمە ئاو حجمەکە ئەوەیە ئەمە لەگەڵ ئەمەیە هەردووکیان ڕێک سفر یەکتریەکەن باشە ئەمە مجە پێنجە ئەمە سال ئۆپۆینپێنسۆری ئەمە مجە ئۆپۆینپێنج ئەمە سال ئۆپۆین پێنج دەکاتەن کۆیان کەرەوە مجە بسالب ئەکاتە سفر واتە سفر دەرەجە لێرەی سفر دەرج کەواتە لیدی سێ کۆی لیدی یەک یەکسانە بەچی لیدی دوو باشە ئۆپۆینپێنجی مجە سالب لەگەڵ ئۆپۆینپێنجی مجە دەکاتە چەند دەکاتە سفر باش لێرە دەسەرم تەوارێ ئەگەر بێتون ئەو کاتە شوێن دەبێت ئەم تەوەرەمان تەمان تەریف کردووە ستون کردووە لەسەر کۆرنەری نێوان لیدی یەک و لیدی ژمارە چەند دوو باش مجە بشە ئەو کاتە چۆن دەبێت لێرە لێرە سفر چکە ستونە لەسەر تەوارەکەی ئەم تەزووە ستونە لەسەر ئەم تەوارە بۆی هیچی لێ ناخوێنێتەوە باش لێرە چەند دەرەچێت لێرە لەبەر ئەوەی تەزوو تەمان دیپۆلار دەشتمان باس کردێمە وامەدانە ئەم تەزووە دیپۆلار دەشتی ڤێنتریکڵا بۆیە بە مجەبان زۆکە مجەبە دیپۆلار دەشتن بەرە مجەب ناموو سێلەکان بەرە مجەب دەڕان باشە بۆی سەحمەکەمان بە مجەبدانەوە باشە بەڵام بە حکمی ئەوەی کە ئەم تەزووە دوورەکەوێتەوە لە ئەلکترۆدی مجەب واتە بەرە و ئەلکترۆدی سار بەچێت بۆیە دیفلێکشنینی دڵەکە بەرە خوارەوە دەبێت و باسمان کرد لە سەرەتاوە کاتێ چۆنێتی شتکردنی گەڤانەوەی تەر و ئیسیجی مەشنێت باشە لە یاساکانە لە بنەماکانە بۆیە سالب دەرەچێت لێرە لێرەش بە هەمان شێوە لەبەرەوەی تەزووەکە بەرەو سالب دەڕات و دوورەکەوێتەوە لە ئەلکترۆدی مجەب بۆیە لێرەش بەتەو خوارەوە دەبێت باشە کەواتە ئەمەش سفر بوو کەواتە لیدی ژمارە دوو یاساکە با بنووسین لێرە لیدی ژمارە دوو یەکسانە بە لیدی ژمارە یەک بۆی لیدی ژمارە سێ لیدی ژمارە سێ ئەوە سفر بوو کۆی لیدی ژمارە یەک لیدی ژمارە یەک وادایەنێ ئەمە پێنج بڵێ چوار سمۆسکوێر دەرەچێت ئۆپۆین چوار دەرەچێت هە سمۆسکوێری ئۆپۆین یەکە ئۆپۆین چوار دەرەچێت ئۆپۆین چوار بەڵام چی ساڵێ کۆی سفر زانە بە چەندەکە کاچەند ناخۆست ئەو پۆین چوار واتە یەک سۆری لیدی ژمارە دوو یەکسانە بە لیدی ژمارە یەک کۆی لیدی ژمارە سێ کە چەندەکات کە ناخست ئەو پۆین چوارە لیدی ژمارە یەکیش ناخست ئەو پۆین چوار بوو کۆی سفر هەر ناخست ئەو پۆین چوارەکە واتە لیدی دوو یەکسانە بە یەک کۆی سێ ئەمە پێی دەگوترێت چی پێی دەگوترێت بەم سێگۆشەیە بەم سێگۆشەیە کە ئەکسسی هەرسێ لی دەکە لیدی یەک و دوو سێ بایپۆلەر لی دەکەن ئەکسەکانیمان پێکەوە نزیک کردەوە لە یەک بەتەواوەتی بوو بە سێگۆشەی پێوتێ ئاینس و ڤێنس ترای ئەنگەڵ ترایەنگڵی ئاین سێگۆشە یان سێگۆشەی ئاینس و ڤێنس باش هات یاسایەکیشی دانا ئەو مستەر ئاینس و ڤێنسە ئەو زانایە یاساکە چی بوو وتی لیدی ژمارە دوو یەکسانە بە تەمان ئەو تەزووی ئەو ڤۆڵتەیە کە لیدی ژمارە ئەو ڤۆڵتەیە کە لیدی ژمارە دوو تۆماری دەکات یەکسانە بە ئەو ڤۆڵتەیە کە لیدی ژمارە یەک تۆماری دەکات کۆی ئەو ڤۆڵتەیە کە لیدی ژمارە سێ تۆماری دەکات بە نمونە هەر هەموومان سەلمان نمونەمان هێنایەوە یەک تەوەرمان وەرگرت ڤێنتریکولەر دیپۆلارایزێشن تەنها ئاڕۆیڤەکەیمان وەرگرت کە ئەتوانین بڵێن لێرە سەر ناکات ئاڕۆیڤ لە هەنێ شوێنە
imenakli ba arwa naibin but tan halin ventricular depolarization wall ventricle bubbling depolarization aw ta zuma war gitu kun ma hena ma no har jay roman da shone ket bo ye bu ma dar kawt ka yasa ka bizabdu wa yo durusta agar bietu a aman normal cardiac extra am tawara normal la dla am tawara karaba bla am kanite ta twain blain har yakaw bar تقريبا هني كان برلاي نقوشي يقدرون تنهبوا هنا مانو كل حالتي نورمال ولا حالتي اب نورمال بابلين لحالتي كان نقوشي كبير ودل توركاني رايت وليفت كات بروا بولاي راست وبروا بولاي شاب تورك اربع كاني لو كانت انا جدا يا ساكه هر دروست وهر واه نعبوري